دوای چند مانگ لە دوورکەوتنەوە لە قوتابخانەکەی خۆیان جارێکی دیکە دەگەڕێنەوە بۆ قوتابخانەکەیان چونکە نۆژەن کراوەتەوە. پێشتر بەهۆی تێکچوونی بینەی قوتابخانەکەیان نەیانتوانیوە بەباشی بخوێنن. ئێستا ئەو گرفتەیان بۆ چارەسەر کراوە. پێشتر دار و دیوارەکەی زۆر ناخۆش بوو، هەمووی لێ نووسراو بوو، بە قەڵەم زافشت هەموو شتێکی لێ نووسراو بوو. ئێستا هەمووی ڕێکوپێکە زۆر خۆشە مەکتەبەکەمان. دامەزراوەی ڤیژن ئیدیوکەیشن دوای نۆژەنکردنەوەی سێ قوتابخانە لە قەڵادزێ قردێلەی تەواوبوون و ڕادەستکردنی قوتابخانەکان بە پەروەردەی قەڵادزێ دەپسڕێنێت. هەموو تاکیدی ئێمە لەسەر سێکتەری پەروەردە و خوێندنی باڵایە. ئەمەش لە ڕوئیا و دیدگای ئێمەوە سەرچاوەی گرتووە کە پێمان وایە هەر گۆڕانکاریەکی ئەرێنی لە کۆمەڵگا لە سێکتەری پەروەردەوە دەست پێدەکاتن. و هەروەها هەڵبژاردنی قوتابخانە لەسەر ئەساسی چەند پێوەرێکە وەکو باسمان کرد. یەکێک لە پێوەرەکان ئەوەیە کە تا چەند ئەو قوتابخانەیە کۆنە و پێویستی بە نۆژەنکردنەوەیە. سەرباری ئەو قەیرانە یەک لە دواییەکانی کە لە دوای شەڕی داعش بەرۆکی هەرێمی کوردستانیان گرتووە، بەڵام حکومەتی هەرێمی کوردستان لە ماوەی 4 ساڵی ڕابردوودا چی خۆی چ لە ڕێگەی ڕێکخرا و دامەزراوە ناوخۆی و نێودەوڵەتیەکانەوە ژمارەیەکی باش قوتابخانەی لە هەرێمی کوردستان دروست کردووە و بەشێشیانی نۆژەن کردوەتەوە. لە سنووری پەروەردەی پشتر لە 4 ساڵی ڕابردوودا قوتابخانەی سێدەوامی نەماوە. نۆژەنکردنەوەی ئەم سێ قوتابخانەیە بە کواڵیتێشی باش و تەواوی پێداویستیەکانی ناوی جێبەجێ کراوە. ئەوەی کە ئێستا کراوە لەو بینایدا کە پێم وایە ئێستا لە ناو قەڵادزێدا بینای ئاوای تیانیە کانی ئاوا کە پڕبێ لە کەلوپەلی پێداویستی باشی ئەوەی جوان نۆژەن کراوەتەوە ساحەی تاتانی بۆ کراوە جگەلەوە هەرچی تاسیساتی ئاوەڕۆ و کارەبایە هەمووی گۆڕاوە، دەرگا و پەنجەرەی گۆڕاوە، جگەلەوە سپلیت بە هەموو ژوورەکان دانراوە، داتاشۆ لە هەموو ژوورەکاندا هەیە. پێم وابێ ئێستا دەتوانم بڵێم مواسفات و مواهلاتی ژینگەی فێرگەی قوتابخانەیەکی نمونەیی دەدات. لە سنووری بەڕێبەرایەتی پەروەردەی پشتر 171 قوتابخانە و باخچەی منداڵان هەیە. ئەو قوتابخانانە لە 115 بینەی قوتابخانەکاندا جێیان کراوەتەوە. پەروەردەی پشتر بۆ چارەسەرکردنی گرفتی یەکجارەکی شوێن لانی کەم پێویستیان بە 12 بینەی دیکەی خوێندن هەیە. ئارەسەمی کوردستان 24 قەڵادزێ.